بەرەی تورکمانی و بەشێک لە عەرەبەکان جارێکی دیکە پێکهێنانی ئیدارەی نوێی کەرکووک بە نایاسایی و پێشێلی هاوبەشی نێوان پێکهاتەکان لێک دەدەنەوە. لە کۆنگرەیەکی ڕۆژنامەوانی هاوبەشدا بەرەی تورکمانی و حەزبی سیادە و هاوپەیمانی عەرەبی ئیدارەی یاسای کەرکووک بە ئیدارەیەکی نایاسایی و شکست خواردوو دەزانن. لە ساتەوەختی پێکهێنانی ئیدارەی کەرکووک لە ئوتێل ڕەشید و لە کۆبوونەوەیەکی نایاساییدا و پەراوێزخستنی پێکهاتەی تورکمانی و بەشێک لە هێزەبراوەکانی دیکەی هەڵبژاردن، کەرکووک لە دۆخێکی شڵەژاوی سیاسی و ئیداریدایە و هاوپەیمانی و پێکەوە کارکردن کە شارەکە پێویستێتی پشتگوێ خراوە. وەک لە مادەی 13 لە یاسای هەڵبژاردننی ئەنجومەنی پارێزگاکان هاتووە، بە پێویست زانراوە هەموو پێکهاتە و هێزەبراوەکان بەشداری حکوومەتی خۆجێیی بکەن لە دەست پێشخەری بەڕێز سەرۆکوەزیرانی فیدراڵیشدا کە هاوپەیمانی ئیدارەی کەرکووکی لێ دروست بوو هاتووە دەبێت سەرجەم پێکهاتەکان لە ئیدارەی نوێ بەشدار بن و ئیدارەکە بە تەوافق پێک بێنرێت. بەڵام کۆبوونەوەی ئوتێل ڕەشید پێشێلی دەستور و یاساییە و دەرچوونیشە لە دەست پێشخەریەکەی سەرۆکوەزیران. ساڵی ڕابردوو بە پێی ڕێکەوتنێکی نێوانی یەکێتی و بەشێک لە عەرەب و تورکمانەکانی کەرکووک لە ئوتێل ڕەشیدی بەغداد ئیدارەی کەرکووک پێکهێنرا. بەرپرسێکی یەکێتیش لە وەڵامی بەرەی تورکمانی و عەرەبەکان دەڵێت ئەوان دوای ئەجێندای وڵاتانی دیکە کەوتن بۆیە بەشداری ئیدارەی نوێیان نەکرد. ئەم لایەنە سیاسیانە بۆ داپۆشینی ئەو شکستەی یان ئەو پیلانجێڕی کە لە کاتی پێکهێنانی حکوومەتی خۆجیەی کەرکووکە کردیان بۆی هاتوچۆی وڵاتە ئەقلیمیەکان و بەتایبەت دەوڵەتی تورکیایان کرد دەیانێت پەردەپۆشی ئەو شکستیان بکەن. بەڵێ حکوومەتی خۆجیەی کەرکووک لە بەغدا تەشکیل بوو بە ئیشرافی ڕاستەوخۆی بەڕێز محەممەد شیاخ سوودانی و چەندین کۆبوونەوەی هاوبەش جیاجیا دوو بە دوو سێ بە سێ ئەنجام دراو. لە کۆتاییدا زۆرینەی ئەو کوتلە سیاسیانەی کە کورسی ئەنجومەنی پارێزگایان بردووە توانیان حکوومەتێک پێک بێنن لە کەرکووک. ئێستا حکوومەتە هەم نوێنەری کورد هەم عەرەب هەم تورکمانی تێدایە. ڕاگەندراوی بەرەی تورکمانی و عەرەبەکان لە کاتێکدایە بڕیارە لەم هەفتەیەدا دادگای کارگێڕی سکاڵای بەرەی تورکمانی و حەزبی سیادە و هاوپەیمانی عەرەبی لە کەرکووک کە دژی پێکهێنانی ئیدارەی نوێ تۆماریان کردبوو یەکلایی بکاتەوە. چیانووری کەناڵی پەیام، کەرکووک.